هزی ئاسایی سلێمانی هەسان بە دەزیرکردنی 25 کیلۆ مادەی هۆشبەر لە جۆری کریستاڵ و تا شیشە کە ئایانویست بیپەڕێننەوە لە ڕێگا بەرەو وڵاتێکی تر نەک بۆ بڵاوبنەوە لێرە نیازم بیبێنە دەرەوەی هەرێمی کوردستان وەکو ترانزیت خۆش بەختانە ئێمە زوو پێمان زانی وا کەسێکمان دەستگیر کرد لە هەولێر بە هاوکاری ئاسایشی هەولێر کە زۆر هاوکارمان بوون تا ساعتێکی شەو بەیەکەوە بووین تا ئەو کەسە دەستگیر کراوە کە هاتبوو ئەو مادەیە بەرێ بگەێنێتە شوێنی خۆی کە لە منتەکەیەکەوە بەڕێکەن بۆ دەرەوەی هەرێم